پشتم هەبووە تا خوا دەرێ بەس واز لە هونەرەکەی بینە پیاو بە کاسب جان. هونەری چ لە وڵاتێ؟ ئێ کابرا ناگات بە من دەبێ قسەم لەسەر بکە. وچی منی پێ ناکرێ دەبێ قسەم لەسەر بکە. دەیەوێ بمشکێنی ناتانی بەخۆی ڕووبەڕوو بمشکێنی بە یەچکە دەرێ پارەی داتێ یەکەچکە هەتا بمشکێنی ئەمش بەوی ناشکێم. تێدەگەی؟ ئەگە خوایەکی گەورە کرد بە عەبدی ناکەوی نا کاکە. ئەدی. وەڵا چاوی هەموویان ماچ دەکەم خۆشەویستن هەر هەموویان هیوای سەرکەوتنی بۆ هەر هەموویان دەخوازم و بەس یەک شتیش هەیە پیاو بە کاسبی جوانە واز لە هونەرەکەی بینە پیاو بە کاسبی جوان پیاو بە کاسبی جوانە عەزم لێ هەر هونەرمەندێک لە قیمەی شوهرە بی ئیشێکی تایبەتی خۆی هەبی نەک کە لە هەموو شتێکی سڕاوە و جمهور نەیناسیەوە خەڵکێک نەیناسیەوە ئەو جەبێ ئیشش بکە زوو ئیشەکانت ئیشت بە هونەرەکەت مەدە لە بۆی هونەر لەو وڵاتەی نییە هونەری چ لە وڵاتێ کا هونەر لە وڵاتێ کا حەقی هونەر هونەری چ کاک پشتت هەبی هەی پشتت نەبینی هونەری چ پشتم هەبووە تا خوا دەرێ بەس.